خۆش پەرێشان زۆر ئافەرم. سپاس. بەڕاستی وەکو خانمێک بەو تەمەنەوە و کە تەجروبەیەکی وات نییە توانیت زۆر بە ڕوویەکی خەندەدارەوە گۆرانیەکە سپاس. بڵێی ئافەرم و لە کۆپلەی ئاخیر تەکنیکێکی زۆر جوانت کرد کە تەکنیکێکە لە گۆرانیبێژێکی پرۆفیشناڵەوە شێتەوە بکە ئەوە زۆر باش بوو لە ڕیتم زۆر سەرکەوتوو بووی هەستت زۆر باش بوو لە سەرەتای دەستپێکردن یەک تۆز دەنگت پڕی ناکردەوە هی ئەوە نەبوو کە یا تەمرینت کەم کرد بێ یان نەچووبیتە ناو ڕۆحی مۆسیقاکەوە بەڵام توانیت کۆنترۆڵێکی تەواو بکەیت accent ی وشەکانە زۆر لە لەفز زۆر باش بووی ئاهاتێکی زۆر جوانتە کرد دووبارە ئافەرم حرەکات و چاو جوڵاندن و لە حاڵەتی شەرم چووبیتە دەرەوە ئەوەش نوقتەیەکی زۆر پۆزەتیفە سەرکەوتوو بیت بزانین دکتۆر محەممەد زازا ڕای چیە؟ براستی ئافەرم یانی مامۆستا هەلکەوت هەر تشت گوت هەمی نسبەت من زۆر باشە و دەنگێ تێژی زۆر سەیتەرەک هەیە بەس وەک پێشنیارێک نەختێکی بحنیەت و نەرم بوون بێژە وەلەوەکی دن دەنگێتە زۆر باشە و دیژی هەر تشتی مکەمەلی سپاس. دەست خۆش پەرێشان خان وەکو مامۆستا هەڵکەوت و مامۆستا محەممەد باسی کرد بەڕاستی دەربرینی وشەکان زۆر باش بوو وەکو مقام باش بوویت تەنسیق لەگەل گروپی مۆسیقا هەبوو دیارە پرۆڤەیەکی باش کرابوو وەکو ئیقاع بە شێوەیەکی گشتی زۆر باش بوویت توانیت ئەم گۆرانیە بە ستایلێکی تر برێیت ڕاستە خوالی خۆش بوو کاکە یاز ئەم گۆرانی گوتووە بەڵام تۆ توانیت بە ستایلێکی تر ئەم گۆرانی پێشکەش کەیت هیوادارم سەرکەوتوو بیت. کاک خەتا. دەست خۆش پەریچان شێوەکی گشتی زۆر باش بوو تۆ وەک کێشەیەکی و سترانە هونەرمەند ئەیاس یوسفیژی وەکی ڕیتم زۆر باش بوو وەک دەربڕینە پەیوان ئەوژی زۆر باش بوو بەس بدیتنا من مبیە پرسیارێک گەشتە بکەم تۆ خەلکە منتەقە شێخانێ لا ئەس خەلکە دهۆکێ مە دهۆکێ بخۆ بەڵێ یان دەوروبەر دەوروبەری دهۆک ئێ دەوروبەری دهۆک وەک فۆنەتیک نسبەت پەیف دیتنا من ڕەخێ ئالیە زاخۆ نەبڤی شێوەی بوو یعنی وەک فۆنەتیک بەس دەربڕینا پەیوان دیار بوو پەیف دیار بوو دەنگێتە دەنگێتە نێ خراپە وەک سەلیقە کێم کێم سەلیقە دەرکەفتی پێڕابوونا دەنگێژی باش بوو هەلبژاردنا سترانیش جێ خۆدا بوو شێوەکی گشتی زۆر باش بوو هیویدارم سەرکەوتوو بی دەست خۆشی دەکەم. دکتۆرە فەرموو بزانین حەقی ئافرەت بدەیت چونکە مێوە ئافرەتەکان جارجار حەقی وەلان دەخۆن. ئەمن دیتم زۆر زۆر بەڕێز ڕاوەستا بوو گۆرانی لە دڵ دەیگۆ و ئینسیجامەکی زۆر بە قوەتی بووی و بیدایەتی گۆرانیەکە ئەسڵەکەی عەرەبی نییە لەحنەکە عەرەبیە با پێم وابی هەندە چیە من عەبای تێدا عەزیز زاخۆلیە بەس زۆر زۆر باش بوو یعنی ئەو ڕۆ دڵم گەورە بوو فەرقێ لەو جارەکەی تر فەرقی ئەم جارە پێت باشتر بوو ئاخر باش بێ دڵت بەرامبەری ژنە دە زۆر باش ئافرەتە بزان چ جوان دەڵێی گوڵە باشە زۆر باشە زۆر باشە پەرێشان دەست خۆش سەرکەوتوو بیت.